بەڵێ بەڕێزان بۆ قسەکردن لە سەر پرۆژەی گەنج و کشتوکاڵ کە بەشی گەنجانی نووسینگی قوبا تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سەرپەرشتی دەکات. ئێستا میوانداری دکتۆر ڕەژین هارون سەرپەرشتیاری پرۆژەی گەنج و کشتوکاڵ دەکەین. دکتۆر ڕەژین، بەخێربی. دکتۆر، دوای ئەوەی کە قۆناغی یەکەمی ئەم پرۆژەیە بە سەرکەوتوو کۆتایی هات، ئێستا ماوەی چەند مانجێکە ئەم قۆناغی دووەمی ئەم پرۆژەیە دەستی پێکردووە. ئەگەر سەرەتا بگەڕین بزانین لە قۆناغی یەکەمدا سەرکەوتووی ئەم پرۆژەیە تا چەند بوو، تا چەند ئەو قوتابیانە ئەو خوێندکاران ناتوانیان سوود لەم پرۆژەیە وەربگرن؟ زۆر سوپاس. سڵاو بۆ جەنابت و بۆ بینەرانی بەڕێز. دیارە ساڵی پار دوایی گەنگە شەگرتنیی زۆر لەسەر هەنگاوان بۆ دەستپێکردنی پرۆژەی گەنج و کشتوکاڵ بیرمان نەچێت. پێش هەموو شتێک کۆمەڵێک ئاستەنجی هاتە پێش، بەس خۆشبەختانە لە دوای پرۆسەکە باسەکەم. دیارە ساڵی پار لە 2015 ئێمە توانیمان بە شێوەیەکی ئەزموونی چەند شوێنێکمان لەناو قەنزای سەنتەری بڵین مەرکەزی سلێمانی وەرگرت، ئەویش کۆلیژی کشتوکاڵی زانکۆی سلێمانی بوو، ئامادەی تەکنیشی ئامادەی کشتوکاڵی بەکرەجۆ و پەیمانگای کشتوکاڵی بەکرەجۆ بوو. وەکو شێوەیەکی ئەزموونی و توانیمان شەش خانووی پلاستیکی دابین بکەین، سێ جۆر بەرو بووم و بۆ هەر گروپێکیان 15 خوێندکار بوون. ئەم 15 خوێندکارە هەموو پێداویستیەکانی ڕۆژانە بۆ چالاکی بۆ خۆیان و بۆ چالاکیە کشتوکاڵەکان دابین کرابوو لە شوێنەکە. دوایەوە بە کوی گشتی ئەم 45 خوێندکارە دوای سێ مانگ توانیان ئەم بەرهەمانە بچێنن و لە دوای ئەوە ئەم خوێندکارانە بڕوانامەیان پێ بدرێ کە نەتیجەی بوو. و ئەوەی جێ خۆشحاڵی بوو سەرکەوتنی پرۆژەکە لە سەرکەوتنی پرۆژەکە ئەوەی لایەمە گرنگ بووە بۆ ئەم خوێندکارانە سەر ڕایەوەی خوێندکاری ئەکادیمیای شوێنەکان بوون، یانی بڵێن کۆلیژی کشتوکاڵ یاخود ئامادەی یا پەیمانگاکە بە شێوەیەکی زانستی فێرەکران یا فێرکرابوون. ئێمە هەستمان بەوە کرد بەڵێ سەرکەوتوی پرۆژەکە لەوەیە کە لەبەر ئەوەی سیستەمی خوێندنی هەم پەروەردەیی بۆ کشتوکاڵ و هەم خوێندنی باڵای لە سێکتەری کشتوکاڵە خەلەلی هەیە. خەلەلەکەش لەوەیە خۆیە بینێتەوە لە کاتی بەروبوومێکات تۆ بۆ نمونە ئەم خوێندکارە پێویستە ئەو مادەیە فێربێ، لەبەری کۆرسەکە تەواوی و خوێندکارە وازێنێتەوە، وەکو خۆی بنیوە ناچڵی زانستەکە وەرناگرێ. و بیریشمانەت یە کشتوکاڵ نەتیجەیە، کشتوکاڵ تەعامولی لەگەڵ ژیان، کشتوکاڵە بێ بیبینی، کشتوکاڵ تیۆرە نییە بەڵێ بەس لە قایەکا فێرە بم. سەرکەوتنی پرۆژەکە چەند جەم بیشتری هەیە، بەڵام مهمە بەسمە بینەری بەڕێز بەرچاوی ڕوون بێ لەو سێ مانگەیە دێردا بمبورە. ئەم پرۆژەیە تایبەت بوو بە یەک جۆر بەرهەم کە ئەو قوتابیە پرۆژەی لەسەر پێشکەش بکا یاخود چەندین جۆر بەرهەمە؟ بەرهەمەکە ئەو سێ جۆر بوو، کاڵەک بوو، خەیار بوو، لەگەڵ کولەکە لە ساڵی پار بە لێک شوێنابوو کە خانووی پلاستیکی بوو، بەڵام بڵین هەر سێ جۆرەکە هاوی نەبوون، بەروبمی هاوی نەیبوون، بچکۆم کاتەکە وایە خواست. ئەوەی کە گرنگ بوو لایەم بەرچاومان ڕوون بوو لەوەی کە بزانین ئایام خوێندکارانە لە دوایە بۆمان دەرکەوت کە فیدباکی خوێندکارمان وەرگرتەوە چی فێربووی. هەستمە کرد گرنگیەکەی زۆر زۆر لەوە زیاتر بوو، هەرچەند چاوەڕێمانە کرد بەس ئەو خۆشبەختیی خوێندکارمان بینی زیاتر دڵخۆشی کردین و بۆی زیاتر بەردەوام بین و ئێستا ئەوەی ئەمڕۆی بینین لە دوای دوو مانگ و پێنج ڕۆژ ئەوە قۆناغی دووەمی گەنج و کشتوکاڵی ژوا لە کۆتاییەکانیەتی. بڵێ دکتۆر ڕەژین، ئەگەر بینە سەر جیاوازی نێوان هەردوو قۆناغەکە، بڵێ ئایا هیچ گۆڕانکاریەک لە مەرجەکانی بەشدار بوون یان لە پرۆژەی هەمەڕەنگ بێتە پێشەوە لە قۆناغی دۆمە هەبوو؟ ئەوەی جێ خۆشحاڵیە سەر ڕایە و هەموو بارودۆخ و قەیرانە خراپە لەبەری بیرمان نەچێت ئەم پرۆژەیە بەشی گەنجانی نووسینگەی بەڕست و باتاڵەبانی فەندێکە و ئاگای لێ بڵین هاوکارە. خۆشبەختانە هەنگاوێکی زۆر باشتری بڕیوە بە چەند نمونەیە. یەک، لە سنووری قەزای مەرکەزی سلێمانی دەرچووین، ئێستا لە سەر ئاستی سێ پارێزگاکارەکەین. ئەویش پارێزگای هەولێرە، بەڵێ، لەسەر ئاستی پارێزگای هەولێر دوو شوێنمان هەیە، پەیمانگای تەکنیکی کشتوکاڵی خەبات لە کەڵک بڵین و کۆلیژی کشتوکاڵی زانکۆی سەلاحەددین و لە کەرکووکی خۆشەویستیش کۆلیژی کشتوکاڵی زانکۆی کەرکووک بەشدارە و لە هەڵەبجا دوو شوێن ئامادەی کشتوکاڵی هەڵەبجا لە هەمان کاتە خوێندکارانی کۆلیژی زانستە پراکتیکیەکانی هەڵەبجا. کەواتە ئێمە لە سێ گروپەوە کردوومانە بە پێنج گروپ. ساڵی پار 45 خوێندکار بوون، ئێستا 100 خوێندکارە.
سالی پار لقزای مرکزی سلیمانیه بوین استهاتونت سر استی کردستان تقریبا انشالله بس دوه چ خوشویز ما اونیش له پروژکان ده تو بدل نیای بش داره بله دکتور او کله حوالہ کښه اماجه پدرا ما بستی پروژکا تسجیدوی خنکارانه بوې هانیان بدره بوې چې د سیان دیار به هم لرګی پیشکش کړنی پروژکان او هم ده هاتکه شان بوخوای بو خوانده کرته من تمیلی را پرسم استی بجداری کردنی او گنجانه او خوانکارانه لچه استی ده با تقدیم کردنی پروژه که دو قناغ بو قناغی چانوی که لسرطاو ها تنلید نشارمو جور یک لبه هیوایی هم پیو دیار بو که اینجا امش فیر بوین چی؟ اول بروی تخوانکار معنی 3 ساله لزانکوی اخوانی هیوای قناغی دومیتی لپیمانگا هیوای قناغی کتایی امادهی بو ایم بم دو 3 ساله ایش فیر نبوینی و تانی بم دو 3 ماهه چی ما فیر کن و هست معنی کر و ایسا خوشان و شاهدی آدن الان اوی که گرانی نوعی رویده اوی که ام پروژه چگل موی مکانی اوی تو توی که دیت دستی خون کاره که خوی با بدابین کردنی همو پیداویستی هنی که پیوسته پی اللی اللی فرمو بیچه نه تو مسئولی لچاندن و چکره کردن و گوره کردن و توشی نخوشیش بود دبی خود چاره سری که ابی خود پرسیار کی لروی زانستی و لهمه که چکا خوی چه آگه ایلیه زیادر بدوی اگر ربا با تکه لطیوره داره چه او پیدامود او اشکاله هیه لسیتمه که و لهموی گرنگتر اویه خوی به بازار رکاب بر همکان و به خوشی ساقی کاتو خوی به قناعت و خلق قبلم بر همه من باشه و چن حتما فلسفه که لپشتی گنجو کشتو کالو هر و بو اونیه خالی یکم یعنی وی اشنا کردنوی گنجا و کو سکتریشی گرنگ کشتو کالو کو سکتریشی گرنگ او یزی کارش که گنجا جاریش کپچتو ناوچه گونشین برو بوجانویش باشتر برین لماودای دور خالی یک خالی دوم یعنی که زور اوی گرنگتر بو امه ویست من جو تیارانش بشداری پی بکین بلا هم بو استای کردستان و پی ویستکه امانه لبروی اکادیمین و برانامه اکادیمی جوره گرن زور باشتر پرچکتری هم که این بزان سوزانی هریانه و بیان خینه بازاری کار بچن سببه یک هاو کار بن بو او خاون بلن بو برا جو تیارانه من کسال کشتو کالن و خالی چی تریش لما دو خاون پروژه دروز کن امه چون اندازیاری چی تلرسازی یا خود شهرستانی که کولیجی اندازیاری تاوکات وانی کمپانیا دانی مقاولات که بو کسی اگر درچی کشتو کاله نتوانی ببکه و کردستانیش خالیه لپروژه کشتو کالی حتی هم کاتیش مقصه اکم لبر اوه کالم خالی با مطلقینا بلا هم پروژه کن زور زور کم نرو کنه بنوایه لبر با پیست من بچن کادری چی گن چه یه بر چایو رون به تنانه لجدوه اقتصادی تیه بگه بزانه تو یک تکلیفه چنه و دوه چنی اداتیه که چای با مکوت که جوتیاری ما بدا خوزورینی هن نازانن که اما من بر چایو رون بو کات دو هدف پیچین یک کادری یک درست تکی بتوانه بیت خوان پروژه کشتو کال بیت بزنسمن کشتو کالا انگاوی دو میشانه تو کادری شی ترکی چون که پیگینی لبر اوی کمال اندازیاری دورو پشتو بیانی هاتون تا مولاتا بیر رحم کردن بخاک و با او بجوتیاری خوشمان کمال زهر ریجن و بر همی زهراوی دیت بازار رو اندیشان هی بوی او اگدار بین اما معنی هم جاره با کوالیتی کریج نه خواردنی چی سلامت ام گنجانت فیلی او کل خواردنی تندروز بده با هم نشتی معنی هنی دلنیا تکم کامل چشی تر کل دو آوه یه توانی بنا بروید دکتور من دمه یک پرسید لب کم برستان لناو او هر دو قناقه که جیاون لگلو خونکارانه و لگلو بجدار بوانه هسته کرد اصوی ام گنجانه چونه لدهاتوه تا چند به حماسی چی گوره و بشدارن با اوی بتوانن لدهاتوه اصوی اوان لیرون بیه که بتوان که بیانه به او پروژهی که للای ایوه او ماوی چند مانگی للای ایوه فیر بوا لسر چند نو برم یعنی او توی که جنابت باست کرد اما برای تو با دهاتوی خوی سفادی لیب که یا خود هیچ نبی بتوانه لگل جوتیاره که بشراکت لگل خورکان یا بشراکت لری او کمپانیانی که قیستین توانی پروژه گرده دهاتو با خوان و با خواب بشکانیان انجام بند اما دوینه لسردانی بردام من بلین دوینه صدفه لحولیه رو خباد بوین نمونه کت بو جرمو هر بوی بولامی پسیارکی جنابت بو بولامی و خونکارانه به قصه کم لیوه گرتن این شکل خونکارکان باس یوی کروتی نایو عبدالله و تی هفته یک لیره با قدر 4 ساله که زنگو فیر بون خوی مرحله چواره است او بوی نوکشی مود بوی قصه او بی و پرش راست کردن و کسیش که من هبو لیه پرسیاری وی لیه گردم دکتور بتوان چون بتوان جدوه اقتصادی بدو زینه و لکاتی که تون بوچی تا تنان دو کرا به همان شبه و تی یک خریشی عریزه نوسین و آنم داوی زوی یکم اگر پیویستی نکرد بنیازم عقل داخل کاب کم کواتا ای من او من یک واملی هاتوه
لب او باسی او به هیوا و هیوا وخشینت کرد که وقتی هر استاو به دوی اوی اگر رچوم توانه پارچه زوی چی دست که به اگر خلچی جرمتی بده به شریشیش به بس دست پیب که کچه کاته بو کبی بینی رنگ به پشت چاو روی لینکی بلا مستا پیوتم چوم توانه جدو اقتصادی بدوزینه و اگر پروژم تقدیمی کمپانی فلان کرد پی بله ممور دکاری کنه چی بوی بکمتری ماو قناعتی هم پیب کم که وقتی اما او دو هنگاو بو که لزمانی خویانه و هیچ امیدی چند نما بو ایمش تواوی بینو که هورگانی تر منو چند سال لمال و دانشتون اما هنگاوی سرطایه خوی همون کاتی چیش که پروژه اک دست بیه یا بیشتی ساده و بچوکو بیه تو دای بیت حالا و که وشتگانی تری بیده دکتر من لبر کمی کات بم بوره دو پرسر لبرزه دو قصی خوش دو رکرم چیت هی بو خنکرانی که سا بشدارن یا خود اوانی لسالانی دا تو دا لقوناقه کنی ترا بشداری کن براستی من شانزی هم پیوکم امسال بیرمانه چه لما هم سیمانگه صد خوند کاری تر به ناوی اندازیاری فعلی توانی بخین بازار رو لبازار ری کار جی خوشحالین و امیدی که زور من پیانه و به هیوه نکردین امید برای نکردین حتی توانی بیانه جهدی بطاقی خویان بلا میشتا که زوری ماوه کشتوکال خوی زریعه که لزانیاری هیوادارم ایشی باشتر بکن و یک شتی تریش بلایم با اخیان کارانی لسالانی ده تو رنگ به برشکی زور لشوین و نوچکانی کردوسان گلیه وکن بونا بلا هم بیر منه چه امنای پروژه جلهنگای چوکو سرطایی و کاتی دیاری کراوی هی کشتوکال خوی زور ازید درا و مایم چند ساله تحتیم کردون و روخاندنی نوچک گندن شینکان و تا امرو پیوستی با هنگاوی بچوک و ساده و تکمو کتو هی بای توشی هیچ ننجی اگ نیا دنیا همو خوندکاران و او کسی که خواستی اوی هی بشدار بله پروژگانی ده هتو هیوادارین امو زعباش تر به و امشتوانی دسکراوه تر بین و همو شاروشکی که کردستان و سینگی که گنج و کشتوکالی لی به بای بتوانی گنج مولات فرک یو ای سرکوتنام و خوازین لکوتای دست واسی دکتور رشین هارون سرپرشتری پروژه گنج و کشتوکال دکیم سرکوتنام